باس لە گرنگی سوپرایز دەکەین بۆ بەرامبەر وایە سەحەر؟ گرنگە ئێمە لە ژیاندا کاتێک کەسانێکمان کە خۆش دەوێت یان دەمانەوێت سوپرایزێکی کەین لە بابەتێکدا ئیتر بە دیاریەک بێت بە قسەیەکی خۆش بێت بە هاتنەوە بێت زۆر جار دەوترا ئێمە کەم ماڵ هەیە کەسێکی لە دەرەوە لە کاتی گەشتێک نەبێت جار وایە سوپرایزێک دەکات لە پڕێکدا یەتەوە کەسەکان بە تەواوەتی تووشی شاگەشکەیی دەکات و تووشی دڵخۆشی دەکات، بۆ چەندین ڕۆژ ئەم دڵخۆشیە لە ناخدا دەمێنێتەوە. سوپرایز چەند گرنگە؟ ئێمە لە ڕووی کۆمەڵاتیەوە چەند گرنگی پێدەین؟ ئێمە تا چەند توانیومانە لە سوپرایزەکاندا هەندێک ئەتەکێت هەیە پەیڕەوی بکەین؟ ئەمانە هەمووی گرنگن و بە تایبەتی لە کاتی بۆنە و یادەکاندا ئێمە چۆن سوپرایز بکەین و جیاوازی ئارەزووی کەسەکان بەپێی سوپرایز چۆن بیزانین چۆن درکی پێ بکەین واتە لە بینی دوو خۆشەویست یان لە بینی دوو تەمەندا کە تەمەنەکانیان جیاوازن سوپرایزەکان دەبن دەبێت چۆن بن ئەمانە و کۆمەڵک پرسیار ئاراستەی میوانەکەمان دەکەین خاتوو کوردە کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ ئامادەن. خاتوو کوردە بەخێر بێی، ڕۆژێکی نوێت باش. زۆر سوپاس. سڵاو و ڕێزم بۆ بەڕێزتان و بۆ تەواوی بینەر و بیسەرەکانتان. هیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو لایەک. زۆر بەخێر بێی. خاتوو کوردە خۆت قەت سوپرایزت بۆ کەسێک کردووە؟ بۆ نمونە بۆ منداڵێک، بۆ خوشکێک، بۆ برایەک؟ لەو کاتانەی کە خۆت سوپرایزەکەکەی بیرت لە چی دەکردەوە؟ یانی دەبێت ئەم سوپرایزە چۆن بێ؟ حەتمەن هەموو کەس لە ژیانی تایبەتی خۆیا کۆمەڵێک دۆخ هاتۆتە بەر دەستی کە خۆی سوپراز دەکا بۆ کەسانی تر و ئەوانیش بە هەمان شێوە بۆی دروست دەکەنەوە کە ئەمە چێژێکی کۆتا نەهاتوو بۆ دروست دەکا و ڕەنگە بە درێژایی تەمەن ئەم چێژە هەر بمێنێتەوە لەگەڵ ئەو کەسەیا و لە یادەوەرییا جێگەیەکی خۆی بگرێ بۆیە زۆر گرنگە بایەخدان بە کەسە نزیکەکان و خۆشەویستەکان تا بتوانی ڕێگەیەک بێ بۆ بە شێوەیەکی پراکتیکی و بە شێوەیەکی چۆن ئەڵێ مەیدانی پیشانی کەسی بەرامبەری دەی کە چەند گرنگە بن لە ژیانیدا کە چەند گرنگی و چەند نرخت هەیە بۆیە زۆر گرنگە ئێمە بە شێوازێکی جوانتر بە ڕێگەیەکی تر جگە لە دەربڕین ئەو هەست و خۆشەویستیمان پیشانی بەرامبەر یەکتر بدەین کەمە وا دەکات پەیوەندی کۆمەڵاتیەکە هەم بەهێز بێت لە نێوان ئەگەر کەسەکە خۆشەویستیش نەبێ وا دەکات لە ڕووی دایک و باوکایەتیەوە بێ یان لە ڕووی چۆن ئەڵێم پەیوەندی خوشک و برایەتیەوە بێ ئەم پەیوەندیە بەهێزتر ئەکا و چێژێکی تر ئەبەخشێتەوە بە تایبەت ئێستا لەم دۆخەیا کە نزیک بووینەتەوە لە سەری ساڵ بە شێوەیەکی گشتی هەمووان سەرقاڵی ئەوەین چی دیارێک بۆ ئازیزانمان بکڕین و چۆن خۆمان ئامادەکەین بۆ ئەو بۆنەیە کە ئەمە چێژێکی تایبەت دەبەخشێ هەم لە کاتی دروستکردنی هەنگاوەکانی دەستنیشانکردنی ئەو دیاریە و هەم لەو ڕۆژەشا کە سوپرایزەکە تیا ئەنجام ئینجا بدرێت. باسی کریسمست کرد و نزیکبوونەوە لە ساڵی نوێ، هاوکارمان سەحەر ئەمڕۆ بە سوپاسەوە کۆمەڵێک بابەتمان فێر دەکات چۆن هەندێک دیاری بۆ سەری ساڵ و کریسمس بپێچینەوە، شێوازی پێچانەوەکە و ڕازانەوەکە و جارێ زۆر شتی لەسەر ناڵێم ئەزانم خۆ خۆو باش بۆ ئامادە کردووە ئەمڕۆ سوپاسەوە هاوکارمان دەستەکانت سەحەر. خۆش بێت. هیوادارم وا دەرچێت. ئینجا چاوەڕێی تۆشین دوایی. باش ئێستا ئەوە چەند چرکەیەکی تر دەست پێکەین باشە. ئاریش عەزێتە کێشە یارمەتی مەدە جا خاتوو کوردە جەنابت باسی سورپرایزت کرد باسی ئەوەی کە بۆ نمونە زۆرێک لە کەسەکان حەزیان لێ جا سورپرایزێک بۆ ئەوەی کە بەڕاستی کەسەکە شادمان بکات هەنێک جار چون سورپرایز لانێک با بڵێین گۆڕانکاریەکی ئەوتۆ لە کەسەکە دروست نەکا یا ڕاستە. تەنانەت بە پێچەوانەوە بێ بەڵام بۆی کە بەڕاستی ئەم ئامانجە بپێکیت ئەبێ چۆناوچۆن بێ زۆر جار ئێمە ئەوەی کە خۆمان پێمان خۆشە لامان وایە کەسی بەرامبەریش سورپرایزەکە هەر بۆیە بە حەزی خۆمان ئەیکەین بەڵام ئەبێ بە شێوازە دروستەکەی چۆن بێت؟ لە ڕاستیا ئەو شێواز و تەکنیکانەی کە بەکاری هێنی بۆ سوپرایز کردن بۆ کەسی بەرامبەر ئەوە کەوتۆتە سەر شێوازی مامەڵەی دوو کەسەکە تا چەند یەکتر نزیکی ئەناسن. یەکتر ئەناسن و ئارەزوەکانی یەکتر ئاشنان بە یەکتر ئەمە وا دەکات هەم بە شێوەیەکی ناڕاستەوخۆ پرسیاری لێ بکەی یان چۆن ئەڵێی نزیکیەکە وا بکات بزانی حەز و خولیاکانی لە چیایە یان ئارەزووی چیە کا چی لا پەسەندە ئەم ماوەیە چی بە گرنگ ئەزانێ زۆر جار هەیە کەسەکە ئەوەندەی کتێبێکی بەلاوە گرنگ نیە گرنگە ئەوەنە بەلاوە گرنگ نیە دیارێکی زۆر بەنرخی بۆ بەنی چونکە کەوتۆتە سەر شێوازی کەسەکە و ئارەزووی کەسەکە و خولیای کەسەکە بۆ بۆ چ بابەتێک ئەچێ ئەوەی کە زۆر زۆر هەمووان دڵخۆش ئەکا و ئەتوانین سپرایزی پێ بکەین چەپکە گوڵێکە یانی گوڵێک وا دەکا هەمووان دڵخۆش بن و باشترین ڕێگەشە بۆ ئەوەی کە دڵی کەسی بەرامبەر بەدەست بێنیت و هەست بکا کە گرنگی پێدانەکەت لە ئاستی پێویستایە یانی ئەوە بۆ هەردوو ڕەگەزەکە چێژێکی تایبەت ئەبەخشێ بۆیە بەپێی ئارەزووی کەسەکان دەتوانی دەستنیشانی بکەی و ئەمەش چێژ بە هەردوو لایەنەکە باشە دەبەخشێ. هەندێک جار لە سپرایزەکانە دڵنیام زۆرینەمان ئەمەمان بەسەر هاتووە خۆ تر ئێمە گەورە بووین کامڵ بووین سەیرەکەی بۆکسێکیان بۆ هێنای ئەم بۆکساکەیتەوە بۆکسێکی تر ئەیکیتەوە بۆکسێکی ترە. چاوەڕێی سوپرایزێکی زۆر گەورە ئەکەی کە سەیرەکەی مەمکە مژەیەکیان بۆ هێناوی لە کاتی بۆ نمونە ئاهەنگی لەدایک بوونەکەتە ئەمانە چەندە سوپرایزەکان خۆشتر دەکەن دیوێکی چۆن ئەڵێی کۆمیدی پێ بەخشن بەڵام هەر خۆشەویستیشە بێگومان و کەشێکی زۆر تایبەت ئەڕەخسێنن بۆت. لە ڕاستیدا زۆر جار هەیە دیارەکە بەو شێوەی جەنابت باست کە ئەوەندەی چێژێکی باشتر ئەبەخشێ ئەوەندە خۆشەویستی و زەردەخەنەیەکی جوانتر ئەبەخشێ بە ئەو کەش و هەوا ئەو کەسانەی کە لەو جێگەیەن هەڵبەت وا دەکات کە دیارێکی ڕاستەقینی بێ و لەبیر نەکراویش بێ ڕاستە لە ڕووی مادیەوە ڕەنگە کاریگەریی ئەوتۆی نەبێ بەڵام لە ڕووی مەعنەویەوە چێژێکی زۆر تایبەت بەو کەسە ئەبەخشێ هەست بەوە کە کە جیاواز مامەڵەی لەگەڵ کراوە هەست بەوە کە ویستێتی ڕێگەیەک بدۆزێتەوە کە بە درێژایی تەمەن بیری نەکا چونکە ئەمە دووبارە نابێتەوە یادگارەکە ئەمێنێتەوە یادگارێکی ئەوەنە بە نرخ دروستەکە لە یادەوری ئەو کەسە دووبارە نابێتەوە جارێکی تریان ئەو بیرکردنەوە ئەگەر دووبارەش بێت و هەمان ئەو چێژەی نابێت کە یەکەم جار ئەو کەسە نزیکەی ئەم سوپرایزەی بۆ کردووە بۆیە هەمیشە سوپرایزەکان تام و چێژی تایبەت بە خۆی هەیە یانی وا دەکات کە یادەوەریەکی ئەوەندە گرنگ بەجێ بێڵێت لە ژیاندا ڕەنگە بە درێژایی تەمەن لەگەڵت بڕوات ئەو یادەوریە یان زۆر جار دایک و باوکەکان دەتوان لە کاتی دانکەوتنی مناڵەکانیاندا سوپرایزی بۆ بکەن دیاریەکی بۆ بکڕن بە شێوازێک کە خۆ مناڵەکە خۆی نەزانێ بۆی نرخی دانەکانی بزانێ و گرنگی پێ بدا و هەم لەلایەن ڕووی پەروەردەیەکەشەوە پەیوەندیەکی بەهێزتر لە نێوان دایک و مناڵەکەیان خۆی دروست دەکا. خاتوو کوردە سورپرایز کردنیش تۆزێک لێزانینی ئەوێت ئەبێ بیرۆکەی باشت لابێ کەسی وا هەیە بۆ نمونە ڕۆژی لەدایک بوونیەتی ئەچێتەوە ماڵەوە کەس لە ماڵەوە نیە ماڵ کشومە لە پڕا گڵۆپەکان ئیش پێکەن یەک دنیا خەڵک کۆبۆتەوە بەڕاستی لێزانینی ئەوێ ئەم بیرۆکانەش زۆر گرنگە تۆ بزانی کەسی بەرامبەر چۆن سورپرایز بکەی. زۆر ڕاستە یەکێک لەم چەند ڕۆژەی پێشوە یەکێ لەو بابەتانەی کە میدیا جیهانەکانی هەژان کاتێک کوڕێک ویستی ویستێتی دیارێک بۆ خوشکەکەی بکڕێت لە ئاهەنگی لەدایک بوونەکەیدا نەیتوانی و تەنها بلیتێکی بۆ کڕیوە بلیتێکی یانسیبی بۆ کڕیوە و خۆشبەختانە خوشکەکەی بۆتە خاوەنی یەک ملیۆن دۆلار بەهۆی ئەو بلیتەوە یانی ئەوە بوو بە کاردانێکی زۆری لێکە زۆر جار هەیە شتەکە چەندێ بچووکیشە بەڵام نرخەکەی زۆر گەورەتریش دەکا بۆیە شێوازی سوپرایزەکە هەرچۆنێک بێ ئاماژەیە بۆ گرنگیپێدانی تۆ بۆ کەسی بەرامبەر و دروستکردنی کەشوهەوایەکی بەختەوەرانە و کۆمەڵاتی خۆشبەخت بۆ هەردوولا. بزانین هاوڵاتیان لەسەر حەز و ئارەزوویان بۆ ئەنجامدانی سوپرایز چۆنە، ئەوان دەڵێن چی؟ پەیامنێرمان تەرزە ڕاپرسییەکی ئەنجامداوە، پێکەوە گوێبیستیان ئەبین و کۆمەڵێک پرسیاری تریش ئاڕاستەی میوانەکەمان ئەکەین. فەرموون. وەکو گەنجێک تا چەندە حەزت لەوەیە کەسێک سوپرایزە بۆ بکا؟ سەرەتا بەخێربێن تەبعەن سوپرایز زۆر خۆشە بەڵام زیاتر سوپرایزی ئێستا وای لێ هاتووە لایەن بێرزدەی بەیان شتێکی وا خۆتی بۆ ئامادەکەی ئەو سوپرایزە خۆشە کە خۆتی بۆ ئامادە نەکەیت. وەکو سوپرایز وەکو کەسایەتی خۆم تەبیعەتی خۆم حەزی پێ ناکەم بەڕاستی هەست دەکەم شتەکە زیاتر بۆ بە چاولێکەری لەناو خەڵکەکەیە سوپرایز بۆ عید میلادێکە بۆ سەری ساڵە بۆ ئەو شتانە کە ئەیکەن بەلای منەوە جوانترە هەرچی کاتێ بێت تۆ پێویست ناکە سوپرایزێ بکەیت بۆی خۆشەویستی خۆ بۆ کەسێ دەربڕی هەر کاتێ بێ هەر ڕۆژە بێ لە هەر تاریخێکا بێ توانی هەدیەکی جوان بۆیشە بکڕی ئەو هەدیەش بەلای منەوە وا جوانترە کە کەسەکە ڕێی خۆی لەسەر بێ شتێ بێ ئەو زۆر زۆر حەزی لێ بێ تایبەت بێ لای شتێ بێ بۆی بمێنێتەوە زۆربەی جار هەستەکەم کە ئەو هەدیە و سوپرایزانەی کە بۆ یە کەسێکی ئەکەین شتێکە کە ئەو کەسە لە ساسە حەزی پێی نییە لە ساسە کەسایەتی لەگەڵ ئەو شتە ناگونجێ بۆ نمونە لەوانەیە کتێبێکی بۆ بکڕی بەس ئەو جۆرە کتێبە لەگەڵ خوێندنەوەی ئەو تەریقەی بیرکردنەوەی ئەوان نەگونجێت باشتر وایە ڕەئی خۆی لەسەر بێت ئەو شتە شتێ بێ بەلایەوە زۆر زۆر تایبەت بێ بۆیە لای بمێنێتەوە شتەکە زۆر زۆر تایبەت بێ لای موحافەزەشی زیاتر پێوە ئەکات. حەز ئەکەی لە بۆنەیەکی وەکو سەری ساڵا کێ سوپرایزت بۆ بکا سوپرایزەکەشت چی بێ؟ بە عام زیاتر حەز دەکەم دایکم بمکا بۆ منە وەکو ئاژەڵێکم بۆ بکڕە بۆ منە شتێکی بچوک بێت یاخود بچینە دەرە بۆ باخێ یان بۆ سەر شاخ و یانی ئەو شێوە. من زۆرم حەز لە سوپرایزە حەز دەکەم لە هەموو بۆنەکانیش سوپرایزم بۆ بکەن. لە بۆنەی وەکو سەری ساڵ کە نزیک ئەبینەوە حەزەکەی کێ سوپرایزە بۆ بکا؟ حەز دەکەم عایلەکەم سوپرایزم بۆ بکا دایک و باوکم. سوپرایزەکەت چۆن بێت؟ سوپرایزەکەم حەز دەکەم بۆ خۆمان بچین بۆ مەتعەمێ سوپرایزم بۆ بکەن لەوێ حەزم لە چی بێ بۆم بکڕن لەوێ. تا چەندە بۆ نمونە تۆ لە شوێنی خوێندنەکەت لەگەڵ هاوڕێکانتانا سوپرایز بۆ یەکتری ئەکەن؟ ئێمە زۆر دەیکەین لەوەی کاتێ لە ڕۆژی ئاڵاش سوپرایزم بۆ هاوڕێکەم کرد ئەویش ئەوە بوو جلێکم بۆ کڕیت. وەڵایی زۆر زۆر حەزم لە سوپرایزە بە تایبەتی کە کەسێکی نزیکی خۆت بێت خۆشترێکە هەرچەند سوپرایزەکە لەوانەیە یەکێ بیر کاتەوە شتێکی گەورە و نایاب بێ بەڵام لای من ئەگەر بە تاکە گوڵێکیش بێ هەر زۆر زۆر پێم خۆشە لەبەرئەوەی بۆت دەرەکەوێ کە ئەو کەسە تۆی لەبیر نەچووە و تۆ دایمە هەمیشە لە بیری ئەویت و. ئیستا نزیک ئەبینەوە لە بۆنەیەکی سەری ساڵ حەز ئەکەی کێ سوپرایزت بۆ بکات؟ کێ سوپرایزم بۆ بکا وەڵای ڕەفیقەکانم لە مەکتەب با هەموان سوپرایزم بۆ بکەن هەمووتان بۆ بکەن. باشە چۆن بێ سوپرایزەکەت؟ وەڵا ئیتر خۆی سوپرایز هەرچیەک بێ هەر خۆشە ئیتر ئەگەر بە ئەکسسواراتێک بێ بە هەدیەکی بچکۆلە بێ یان بووبەنە دەرەوە بۆ مەتعەم وانیە هەمووی دەعوەتێکە بکەن. دەعوەتێکی خۆشم بکەن ئەرەوەڵا هەمووی. تا چەندە لەگەڵ ئەندامانی خێزانەکەتا لە سەری ساڵا حەز ئەکەن سوپرایز بۆ یەکتری بکەن یاخود سوپرایزەکانی ئێوە چیە چۆنە؟ وەرە جارێ وەها بڵێن سوپاس دەڵێن با دەڵێن وا هاتین بۆ سوپرایز تەماشا نیان قەمیسێکی جوان بۆ دێن یان گوڵێکی بۆن خۆش بۆ دێن یان عەترێکی بۆن خۆش بۆ دێن یان جا دەستێک نێرگز بۆ دێنی بەتێ بە سوپراز. کێ زیاتر حەزەکەی سوپرایزت بۆ بکا؟ وەڵاهی وەک خۆم کچە گەورەکەم. حەزم لە سپرایزە و چکا زۆر دڵە پێ خۆش ئەبێ کاتێک شتێکە چاوەڕێی ناکەی ئەو زۆرم حەز لە سپرایزە کە لەلایەن ماڵەوە بم ئەکرێ خاستان باوکم براکەم و ڕفیقەکانم. لە سەری ساڵە حەزەکەی کێ سوپرایزت بۆ بکا؟ لە سەری ساڵە ڕەفیقەکانم و ماڵەوە و تەلەبەکانیشم زۆریان ئەم فەترەیە و نیە نزیکن لە سەری ساڵەوە شتیان بۆ هێناوین کلاسمان ڕازانۆتەوە زۆر دڵم پێی خۆش ئەبێ. بۆ ئەم سەری ساڵە حەزەکەی کێ سوپرایزە بۆ بکات و سوپرایزەکەشت چۆن بێ؟ لەلایەن مێردەکەم یان ڕەفیقەکانم. ئەوە مادام حەزەکا لەلایەن ڕەفیقەکانیەوە بێ ئەوە من هەدیەی کریسمسێ پێشکەشەکەم دڵەکەم. سوپرایزەکە سوپرایزەکە چۆن بوو؟ سوپرایزێکی زۆر جوان بوو سوپاس بۆ لۆنا. بەقوربانە بم. هەست ئەکرد کە بۆ نمونە هاوڕێکت ئەوە کە ئێستا سوپرایزە بۆ کە خۆت بۆ ئامادە کرد بوو یان ئەمە ئیتر ها بە موفاجئ بوو؟ نا ئەمە زۆر موفاجئ بوو هیچ خۆم بۆ ئامادە نەکردبوو. بەڵێ بەڕێزان گوێبیستی ئەو خوێنکارە خۆشەویستانە بووین کە لەسەر سوپرایز قسەیان دەکردن جا منیش سەرقاڵی دیزاینکردنی پەپولەیەکم هاوکاریشمان سەحەر ئەمڕۆ وەکو وتمان سەرقاڵی ڕازانەوە پێچانەوەی هەندێک لەو دیارانە بن کە سوپرایزن بۆ بەرامبەرەکە خاتوو کوردە گوێبیستی قسەکان بوویت بەڵێ پێش بچینە لای هاوکارم سەحەر هاوکارانیشم ناوبەناو دەستی خاتوو سەحەر وەرەگرم زانین خەریکی چیە و چی نیە بەڵام پێشم وابێ ئەیەوێت باسیشی بکا هەندێک شت ڕاو سەرنجت لەسەر وتەکانی ئەو خوێندکارانە. بە شێوەیەکی گشتی هەموویان ئومێدبەخش بوون و ئەوەی باسیان کرد خواستی زۆرینەیە هەمووان پێیان خۆشە کە چێژ لە ژیان ببین و چێژ لەو سوپرایزانە ببین کە لەلایەن ئازیزانەوە بۆیان دەکرێت و جوانترینیشیان ئەو خاتوونە بوو کە سوپرایزی هەر لە بەرنامەکەی بەڕێزتانە بۆ هاوڕێکەی کرد ئەو جوانترین شتیان بوو. لەوانەشە خۆی چاوەڕێ ئەوەی ژی نەکردبێت سوپرایزیش بێگومان کە ئەڵێی سوپرایز تۆ بێ چاوەڕێی نەکەی شتەکە چاوەڕوان نەکراوە وانییە؟ من ئەو پرسیارەی پێشووترم بۆ چی کرد وتم زۆر جار تۆ گەورە بووی کامڵ بووی شتێکە بۆیەنن کە لەگەڵ خۆتا نییە بەڵام کەشەکە ئەوەندە لا خۆشەکە قەت بیرت ناچێتەوە هەمیشە وەکو یادگاری باسی ئەکەی پرسیارەکە بە شێوازێکی تریش دەکەم جۆری سوپرایز کوالیتی بەرزی و نزمی نرخی هەرزانی گرانی ئەمانە بۆی هەیە یان نییە؟ لە ڕاستیدا دروستکردنی کەش و هەوای سوپرایزەکە خۆی چێژێکی تایبەت دەبەخشێ جا وەک هاوکارتان سەحەرخان باسی کرد دروستکردنی ئەو کەش و هەوایە زۆر زۆر گرنگترە لە لەو دیارەی کە لە ناوڕۆکی سوپرایزەکە خۆی شاردەوە چونکە دروستکردنی ئەو کەش و هەوا وا دەکا زەردەخەنەیەکی لەبیر نەکراو دروست بکا وا دەکا خۆشیەکی درێژکراو درێژمەودا لە ژیانی کەسەکە دروست بکا بۆیە گرنگی شێوازی سوپرایزەکەیە ئەوە ئەوە جوانترین شتە و دیاریەکەش کەوتۆتەوە سەر کەسەکە خۆی ڕەنگە کەسێک بە چڵێک گوڵ ئەو پڕی خۆشحاڵی خۆی دەربڕێ و ڕەنگە کەسێکیش بە جوانترین دیاری هێشتا پێی وابێ کەمە و لە ئاستی ئەوان نییە بۆیە گرنگە شێوازی مامەڵەکردن لەگەڵ سوپرایزەکە ئەوە جوانترین پەیام ئەگەیەنێ و خۆشترین بەختەوەری. با بزانین سەحەر ئێستا خەریکی چیە سەحەر ئەو دیاری کە لەبەردەستایە. ئەگەر چی تیایە جا خۆ surprise بزانم چی تیایە چۆنە بە شتی وا. سوپراز چی تیایە خۆی هەردوو لایەنەکە زۆر زۆر گرنگە هەم ئەوەی کە تۆ بە شێوازێکی سوپرایز بۆت کرابێت واتا مفاجەیەک بێت هەم ئەوەش کە بەڕاستی ناوەڕۆکی ئەو شتەی کە بە دیاری دراوە لە خواستی ئەو کەسەوە لە حەزی ئەوەوە نزیک بێت ئاگاشمان لەو بابەتە بێ جا ئێستا ئەمە یەکێک لە ڕێگەکانە خۆی شێوازی پێچانەوەی دیاریش زۆر زۆر گرنگە نیشانەدا تۆ گرنگی ئەیەی بە کەسی بەرامبەر ئەمە شێوازێکیەتی تۆ لەمەیا ئەتوانیت ئا بەم شێوەیە یان چڵێ گەنم یاخود بۆ نموونە ئێستا ئەمانە هەیە ئەم گەڵای سنەوبەرانە گەڵایەکی سنەوبەر ئا ئەمانە بخەیتە ئەم بەشەوە جا ئەمە چۆن ئەکرێ ئەمە خوای کرد مۆبایل بوو کتێب بوو کە ئەوەش دیاریەکی زۆر زۆر گرنگە هەر یەک لەمانە بوو تۆ ئەتوانیت سوپرایزەکانە دەست ئەنجامی شتی قورس ئەڵێی دەرم سەحەر. خست کە چی و چیە نا خۆی یەعنی زۆر با بڵێین ئاگامان لەوە بێت وتمان کە حەزی کەسەکانیشی تیا ڕەچاو کەین و باری توانای خۆشمان بێگومان ئەمە بەپێی توانای بابەتێکی زۆر ڕاستە گرنگە ئێستا جا تۆ ئەو بە شێوازە کتێبەکە فێری نیشانی ئەدەم بینەرەکانمانەکەی کە وایە پیشانت دا وانیە بەڵێ شێوازی ئەمە پێچانەوە بۆ بە کتێبێک. کتێب نیشانی ئەدەم ئێستا لەوانەیە ئەمە قوتوی یان مۆبایل بوون یان بۆنێک بوو یان هەر شتێ بەڵام بە کتێبەکە من نیشانی ئەدەم کە باشتر نیشان ئەدرێ خۆی کاغەزی با بڵێن تەغلیفەکە بەم شێوەیە جارێک ئەو قوتوەی کە هەتانە ئا بەم شێوەیە یەک تۆز زیاتر بەنە دەمیەوە بۆوەی کە کورت نەبێت باشە ئینجا کتێبەکە بەم شێوەیە بخەنە ئەم بەشەوە و لەسەرەوە بیهێنەوە کاغەزەکە خۆی ئاری من ئەم تیپانش لێزان نیە هەموو جارێک کە من ئەمەوێ ئەم تیپانە ئیشی پێ بکەم یان پەنجەمە بڕم یان ناتوانم تیپەکە ببڕم ئەم کێشەیەمان هەیە ئا بەم شێوەیە کاغەزەکە لەسەرەوە ئەهێنینەوە جا با من ئەمانە ئەگەر لابەرم هاوکاریشت ئەوە ویست پێم بڵێ. ئەکی حەتمەن ئەیهێنم بە تایبەت لە ئەو پاپیۆنەیە کە دروست وەڵا کردبوو. شتێکم دروست کردووە من ئەوەتا. هەرەوە ئەم بەشەی بێرنە خوارەوە ئەم بەشەی کاغەزەکە بیهێرنە خوارەوە تیپێکی لێ بەن با لێرە قایم بێت. جا ئێمە پێشتر لەگەڵ خاتوو کوردەیا قسەمان کرد وتی ئەویش زۆر حەزی لەم ئیشانەیە خۆی ئەم ئیشانە زۆر با بڵێین چێژبەخشیشە لە پاڵ ئەوەی کەوا کە تۆ دیارەکەشت جوان بێت. وەڵا خاتوو کوردە چەند گرینگە خۆت ئەمانە بپێچیتەوە. حەتمەن تام و چێژێکی تایبەتی هەیە هەم بۆ خۆشت هەم بۆ ئەو کەسەی بەرامبەریش کاتێک ئەزانێ کە ئەوەندە گرینگی پێیت خۆت ئامادەکاریەکانت بۆ جێبەجێ کردووە. وایە جا ئێستا ئەو لۆیە ئەهێنینەوە لۆکەی سەرەوە باشە چاوەڕێ بکەن ئەم بەشەش هەمیسان ببەنەوە ناوەوە واتە ئەمەی ماوە هێشتا ئەم بەشەی بهێننە ئێرە هەمیسان بە تیپەکە لێرە قایمی بکەن. ئاری شتێکە لێوە دیارە ئەمانەت هەیە من باشم بەڵام یەک تۆز ئەو نینۆکە درێژانە ئەزعاجە بۆ ئەم ئیشانە یعنی تۆزێک سەر لێ شەوێنە بەڵام بەگشتی اینجا متابعەش ئێستا ئەکرێت بکرێت زۆر page زۆر هەیە ئێستا فێرکاری ئێستا ئینتەرنێت زۆر ئاسانکاریەکە بۆ ئەوەی کە تۆ هەندێک شتێ فێری بیت و بتانی لە ژیاندا کاری لەسەر بکەیتەوە خاتوو کوردە سوپرایز کردن لە مناڵەوە بۆ باوک یانی شتێکی زۆر زۆر جوانە نەریتێکی زۆر جوانە چەند گرنگە لە ئێستەوە ئێمە منداڵەکانمان فێری ئەوە بکەین نەک تەنها چاوەڕوان بێت لە گەورەکانەوە لە دایک و باوکە بۆ منداڵ منداڵیش وا لێ بکەین لە منداڵەوە بۆ باوک و دایک سوپرایز کە. یەکێک لەو نەریتانەی کە خێزانەکان ئەتوانن سوپرایزی تیا بکەن بۆ یەکتر بۆنەی لەدایکبوونەکانە ئەکرێت لە خێزانەکەیا وا فێری مناڵەکانیش بکرێت کە ڕۆژی لەدایکبوونی هەریەکەیان گرنگە بە تایبەت بۆ دایک و باوکەکە بۆی مناڵەکان بە شێوەیەک نەبن هەر وەرگری خۆشەویستی بن ڕێگەی پێچەوانەکەشی هەبێ کە دەربڕین و گەڕانەوە خۆشەویستی بێ بۆ باوان کە فێرە فێرکردنی ئەمەش پێویستیەکە لە پێویستیەکانی مناڵ دەبێ خێزان ئەمەش فێری مناڵ بکە کە پێویستە دایک و باوکانیش خۆشەویستیان پێ بدرێتەوە بۆیە بە گرنگ وەرگرتنی ڕۆژی لەدایک بوون یان بە گرنگ وەرگرتنی دروستکردنی سوپرایزێ بۆ دایک یا بۆ باوکەکە ئەوەش خۆی لە خۆیدا شتێکی زۆر گرنگە و ئەمەش وا دەکا خۆشەویستی پێچەوانە بۆ باوان بگەڕێتەوە دەکرێت لە ڕۆژێکی تایبەتا بێ یاخود لە ڕۆژی چوونە سەرکاری باوکەکە بێ یان هەر ڕۆژێکی بێ کە گرنگ بێ بۆ خێزانەکە دەتوان سوپرایزی تیا بکەن گرنگ دروستکردنی ئەو کەش و هەوا خێزانەیە و گرنگ ئەوەیە پەیوەندیەکە بە پێچەوانەیی ببەخشێتەوە بە کەسانی باوان. خۆی تەمەن زۆر دەورە بینێت ئاری بۆ سورپرایز زۆرێک لە کەسانی بە تەمەن هەن حەزیان لەوەیە بۆ نموونە لە پڕا بڕۆنەوە بۆ ماڵەوە ببینن مناڵەکانیان لە ماڵەوە دانیشتوون سفرەکە هەموویانی لەسەر کۆبووەتەوە یاخود بۆ نموونە ئەبینین مناڵێک لەوانەیە حەزی لەوە بێت شەو دایک و باوکی لەگەڵی بیبەن بۆ سینما و بەیەکەوە فیلمێ سەیر کەن جا ئێستا ئەمە تەواو بوو ئا بەم شێوەیە ئەیبینن. ئا وایە ئەتوانن ئا ئەمەیان بخەنە ئێرە ئا بەم شێوەیە لەگەڵ گەڵایەکی سنەوبەر زۆر جوانە بێ لەگەڵ یەک دانە لەم چڵی با بڵێین گەنمانەش زۆر جوانە جا ئەگەر ڕەنگی خودی گەنمەکە بێت جوانتر ئەبێت ئەمەش یەکێک لە ڕێگەکانە جا ئاری خۆی ئەگەر هەنێک جار با بڵێن ئەو قوتوەی کە بۆمان ئەهێنن ئەو قوتوەش خۆی شێوازی یعنی جوانە بەس ئەوەنەیە کە تۆ کارێکی بچووکی لەسەر بکەی بۆ ئەوەی کە لەو سادەیە ئەسامی تر تەواو وانە ئەوەیان تەواو ئەویان حازرێت ئامادەی ئەوەی تۆ پێشکەشی کەسێکی بکەیت باشە لە قۆناغێکی ترا چەند ڕێگەیەک هەیە ئەتوانین بیکەین بۆ ئەوەی کە ئەو دیاریە لەو حاڵەتی سادەییە دەربێنێت و با بڵێین جوانتری بکا. یەکێک لە ڕێگەکان ئەوەیە تۆ بەم پارچە کاغەزە تەغلیفانە شتێکی ئاوا دروستەکەی بە پارچەیەک تیپ ئەیلکێنی بەم سەرەوە ئا بەم شێوەیە. بەڵام هیچی تێ ناپێچی بە دیارەکە؟ ئەمە ئەتوانیت هەر ئاوا بێ ئەگەر قوتووەکە هەندێک جار خودی قوتووەکە جوانە یان کەسەکە مەبەستێتی قوتووەکە دەرکەوێ ئەگەر شتێکی ئاوا بوو ئەتوانیت بەم شێوەیە پارچەیەکی وای لێ بێ. ئەمە چۆن دروست ئەکرێت؟ جا قرتێلێکیش ئەبێ دروست کەین تۆ عەزێت کێشی یارمەتیم ئەو قرتێلەی تۆ کێشەکەی ئەوەیە ڕەشە لەگەڵ هینەکەیان ناگونجێ. کەواتە ئەبێ شتێکی تر دروستی کەین؟ ڕەنگێکی جیاواز بێ بەسەریەوە جوانە خۆی خاتوو کوردە تەغلیف کردن بەشێکی زۆری ئاری ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە تۆ کاغەزەکانیش چۆن ڕێک بخەیت ئەو کاغەزانە زۆر گرینگە ڕەنگەکانیان یەک بگرێتەوە یان ئەو قردیلەی کە بەکاری ئەهێنی جا من لەسەر پارچە کاغەزێکی تەغلیف یەک دانە چوارگۆشەی ئاوا دەرەکەم بەم شێوەیە بەش بەش من ئاوا ئەینوشتێنمەوە بەم شێوەیە ئەینوشتێنینەوە بۆ ئەوەی کە بێت بەم فۆرمەی کە ئێستا حازرە جا ئەگەر کاغەزەکە. تا تۆ وا نوشتێنیتەوە دەستی تۆش وەرەگرم با من پرسیارێک تر لە خاتوو کوردە بکەم خاتوو کوردە هەندێک سوپرایز دەبینین سوپرایزی زۆر گەورە بۆ نمونە لە ئاهەنگی لەدایکبوون یا ئۆتۆمبێلێکی بۆ هێنن یان خانوویەک دەکەنە سوپرایز، ئەمانە سوپرایزی تەمەنیشیان پێ ئەڵێن وانییە؟ ڕاستە. ئەوەش قەت لەبیر ناکرێن. ڕاستە. چەند گرنگن ئەمانەش، ئەوەی کە بەپێی توانا، هاوکارم سەحەر باسی کرد، بەپێی توانا ئەگەر کەسێک سەرمایەدارێک بوو یان توانای هەبوو، چەند گرنگە سوپرایزەکانی کەلێنێکی گەورە لە بەرامبەرەکەی پڕکاتەوە کە پێشکەشی ئەکات. لە ڕاستیدا ئەو بابەتێکی زۆر زۆر جوانە کە بتوانی سوپرایزەکەت بە جۆرێک بێ گۆڕانکارییەکی گرنگ لە ژیانی کەسی بەرامبەرا دروست کەین. یاخود زۆر جار دەیبینین کەسێک سوپرایزەکەی بە جۆرێک بۆ کە هەم ئوتومبێلێکیشی بۆ کڕیوە هەم ڕەنگەکەش ئەوەنە تایبەتە هی ئوتومبێلەکە کە جیاواز بێ و دەرکەوێت لە ناو هەموو دەردیاڵێ لە ناو هەموو شارا دیار بێ ینی ئەمە ئەمە خۆشی سوپرایزێکی جوانە و لە یادگیریشە زۆر ئەمێنێتەوە یاخود بتانی وا بکەیت هاوکاری کەسێک بیت کە دۆخی ژیانی بگۆڕێت وەکو بەڕێزت باست کرد هەتاوەکو گەر بێتە سەر ئەوەی لانی ئابووری باش بێ کەسەکە هەتا سوپرایزەکە جوانتر بێ و بەنرختر بێ حەتمەن جێگەی باشتر دەگرێ لە لایەن کەسی بەرامبەرەوە و بەرزتر ئەنرخێنرێ بەڵام بۆ دۆخێکی ئابووری ئێستا کە بەم جۆرەیە مانای ئەوە نییە هیتر ئێمە واز لە سوپرایزەکان بێنین و نەتوانین بۆ کەسانی ئازیزان و خۆشەویستانمان بکەین و ئەم قۆناغەی تەمەنمان هەر ئاوا بە بێ سوپرایز بەڕێ بکەین دەکرێ هەر یەکە و لە ئاستی مادی خۆیەوە بە خۆش بۆ ڕێگەیەک بێ بۆ دەربڕینی خۆشەویستی بۆ کەسی بەرامبەر لە هەر ڕێگەیەکی بچووکەوە بێ دەتوانی پەیامەکەی خۆت بگەیەنی، دەتوانی چێژ لەو ساتە وەربگری. گرنگ ئەوەیە هەمووان بتوانین ئامانجی خۆشەویستیمان بۆ یەکتر باس بکەین و و سوپرایزی جوانتر لە ژیانی یەکا دروست بکەین. لە پێش کریسمس ببورە سەحەریش قسەی کرد لە پێش کریسمس هەمیشە ساڵان وابوو کارتی کریسمسمان پێشکەش بە یەکتر ئەکرد ئینجا جاری وابوو دوو دێڕی زۆر جوان تەواو دڵخۆشێ کرد یانی مەرج نییە تەنها دیاری بێت کارتەکە بۆ خۆی دیارییە بەڵام دوو دێڕەکەی ناوی فەلسەفەی دیارەکەی دیاری دەکرد سەحەر گیان ببورە ویستت قسە بکەی گەیشتی بە کوێ؟ من ویستم ئاری هەم یارمەتیم بەی لەمەیا کە ئەمە گرێ بەم هەمیش پرسیاری ئەوە لە تۆ بکەم کە بێم بۆ لاو ئەگەر عەزێت کێشی ئێمە ئەو هەمووە باسی سورپرایز دەکەین تۆ خۆت نێوانت لەگەڵ سورپرایزا چۆنە؟ وەڵاهی خراپم. چۆن؟ بۆ ڕاستگۆ نەبین ئێمە زۆر جار لە هەندێک بۆنەیە ینی جگە لە بۆنەی یادی لەدایک بوون نەبێ وەکوتر نە بۆ ئێمەشمان باس کرد بۆی بتوانین ئەوانی کە تۆزێک بیرکردنەوەمان هەیە لەسەر بابەتێک بگۆڕێن ینی هەوڵبین سوپرایزەکانمان بۆ کەسە خۆشەویستەکانمان بۆ کەسە نزیکەکانمان زۆر زیاد بێ زۆر چیرۆک و گرتەی ڤیدیۆیی سەرنجڕاکێش هەیە لە یوتوب کە باس لەوەکە یەکێک لە ڤیدیۆکان کە بەداخەوە نەمانتوانی بینێرین باس لەوەیە کرد ئەمە چی لێ بکەم ئاری ئەمە بیگرە بۆی کە باسی لەوە کرد کە کەسێکی بەتەمەن. پێم وابێت سەحەر چی ئەنێرێ بۆ منداڵەکانی؟ ئەوەی کە ئەڵێ مردوون؟ خۆی ڤیدیۆیەک هەیە ئەها. لە یوتیوب زۆر زۆر بڵاو بووەوە بەڵێ. ڤیدیۆکە هیچ ساڵانێک بەر لە ئێستای بەڵام هەنێک شتی جوان هەیە هەموو جارێک کە تۆ سەیرەکەی جوانی خۆی هەیە ڤیدیۆکە باسی پیرەوێکی پیرەکە بە با تەنیایە یەک تۆز قژ هەموو لا بە با دەرکەوێ بزانین بەسە بینەرانمان جا بیبینن ئێ. هەموو مناڵەکانی گەورە بوون هەر یەکەو هەر چۆتە ئاوا سەر لەم ماڵ و ئاستە لەم ئاستە سەحەر گیان ژیانی خۆیان ئێ. ئینجا ئەم مناڵانە ئاری ئیتر باوکەکان زۆر هەست بە تەنیاییەکە سەری ساڵیشە خۆی ئەم بۆنانە بۆوە خۆشە هەمووی بەیەکەوە بن ئیتر باوکەکە بینە مناڵەکان ئەویان لەبیر نیە نامە بۆ هەریەکەیان ئەنێرێت و ئەڵێت کە باوکتان نەماوە لە ژیانا وەرن بۆ مەراسمی ناشتنەکەی و بەڵێ پرسەکەی ئیتر هەموو هەمووی جلی بە ڕەش ئەپۆشێ گریانەوە و ئەچن. دێتە بەر درگا و کە ئەچێت ئەبینێت کە ماڵەوەی گەرم و گۆڕ سفرەیەکی ڕازاوە. مێزی ڕازانۆتەوە بۆ نان بەڵێ. خواردن ئینجا بەخۆیان ئەچنەوە کە مەرج نیە ئێمە تەنها بەهۆی پرسەکان و بۆنەکان و لەیەکتری کۆبینەوە با هەمیشە بتوانین سوپرایز بۆ ئەو کەسانە بکەین کە تا لە تەمەندا بن. خاتوو کوردە چەند گرنگە سوپرایز بۆ کەسانێک کە چوونەتە تەمەنەوە یانی ئەوان چاوەڕی چی لە ئێمە ئەکەن؟ بێگومان خۆشمان بێ وەشمان لە یاد بێ ئێمەش ڕۆژێک گەگەینە ئەو قۆناغ و دەچینە بە تەمەنی بە ساڵاچوون بۆیە گرنگە مناڵەکانمان وا ڕێوە بێنین کە سوپرایزکردن و خۆشەویستی بەخشین بۆ هەموو قۆناغێکی تەمەن گرنگە و فێربن کە چێژ لە قۆناغی پیری ئێمەش وەربگرن یانی وا نەبێت بە قۆناغێکی ناخۆش بزانن و چونکە ئەم بەریەککەوتنانە ئەبێتە هۆی دوورکەوتنەوە لە یەکتر و وا ئەکات سەردانەکان کەمتر بێتەوە بۆیە دروستکردنی کەش و هەوایەکی خێزانی و دروستبوونەوە وەک خۆمان کە ئێستا چێژی لێبین لە ماڵە باوان بێت یا لە ماڵی داپیرە و نەنە بێت چێژێکی تایبەت دەبەخشێ هەم بە نەوەکان و هەم بە مناڵەکانیشیان یانی وا ئەکات کەش و هەوایەکی خێزانی گرنگ دروست ببێ یاخود وێنەگرتنێکی ئەو کەش و هەوایە زۆر جار ئەوە جوانترین سوپرایز دەبێ کە هەمیشە ئەوی لە یادگیری کەسە بەتەمەنەکانا ئەمێنێتەوە و ڕۆژێک لە ڕۆژان هەموو مناڵەکانی و نەوەکانی لەسەر سفرەیەک و لە ماڵی ئەو کۆبوونەتەوە و کاتێکی خۆشیان گوزەراندووە پێکەوە ڕەنگە ئەم یادگاری ئەم یادگاریە وا بکە ئەگەر لە لە حاڵەتێکی زۆر دڵناخۆشیشا بێ بە سەیرکردنی ئەو وێنەیە هەموو ئەو ناخۆشیانە لە یاد بکا بۆیە کەسە بەتەمەنەکانیش مافی ئەوەیان بەسەرمانەوە هەیە کە سوپرایزیان بۆ بکەین کە وا بکەین هاوکاریان بین چێژ لە ژیان وەربگرن و دەرفەتی ئەوەیان بینێ کە چێژ لە ئێمەش و لە نەوەکانیشمان وەربگرن زۆر گرنگە و جوانتر ئەبەخشێ. چۆنی لەگەڵ قرتێلە دروستکردنا؟ ئێ وەڵایی تا ڕادەیەک باشم. ئێستا کەواتە من ئەم پارچە قەیتانە ئەیەم بە جەنابت عەزێت کێشە تۆ لەوێوە یەکێکیان دروست کە جا ئاری بۆیە وتم وتم ڕەنگی با بڵێین جیاواز جوانە ئێستا ها ئەو قوتوە ڕەشەکە هەبوو ئەمە لەگەڵی بۆ نمونە جوانە ڕاست. یان ئەم ڕەنگە لەگەڵی جوانە ئەمانە کۆمەڵێک ڕەنگی بارزن خۆیان نیشانەدەن با من ئەمە بەم بە خاتوو کوردە عەزێت کێشێت لە شوێنی خۆیەوە ئەگەر یارمەتیم بات و قرتێلەی ئاری تۆش باش بووی لە قرتێلەکە وایە بەڵێ بەڵێ دوو کاتە قرتێلەم بۆ دروست کردووی. هەرەوە بەس ئەوەی من شانسی خۆت ڕەنگەکانیان ڕەش بوو. ڕەشەکە هەر لە لای تا تۆ ماوەتەوە لە ئەوەتا ڕەشەکە؟ ئەها بۆ مێناوی لەس ئەها لەبەر ئەمەیە ئەوەتا. ئەمەش بەرهەمی دەستی ئاریە دەستی خۆش بێت لە کۆتاییا نیشانتان یەم جا بۆ ئەوەی کە قرتێلە دروست بکەن ئا بەم شێوەیە زۆر جار من مناڵ بووم دوو کەسمان ئەویست بۆ قرتێلە دروست کردن یەکێکیان پەنجەی ئەگرت یەکێکی تریان ئەیبەست بە دەوریا بەڵام ئەوەمان ناوێ باشیشی لێ سەیری ئەزانێ دەستی خاتوو خاتوو کوردە. کوردەش بکەن هەر هەرەوە تا ئێستا دروست کردووە وایە خاتوو قرد حەتمەن خاتوو کوردە حەتمەن دروستیەکەیت بە بەڵام ئیتر دەستەوە دیارە کە ئازایت و خێراشیت. دەی سەحەر گیان تۆش دەست پێ بکە بزانین با خاتوو کوردە تەواو بێ شێوازی منیش دەستی پێ ئەکەم با دەستەکانت ئاوا خۆش هیچ بێ. ئەتوانی دروستی کەی ڕاستە. بەس بەم جۆرەش ئاسانتر ئەبێت بەم جۆرە چۆنە؟ ئەتوانیت دوو کەسێکە؟ ئەها ڕاستە. بەبێ ئەوەش ئەتوانی ئاواش دروستی وایە. بکەیت و چەند چەند جارێک بەم شێوازە ئاسانتر ئەبێت. ئەوەی ئاسانترە من قەت وەڵا. قەدەوە بەدەستمەوە نایە جا خۆی ئەگەر ئێمە با بڵێین قرتێلەکە بخەینە ئەم بەشەی پەنجەمانەوە بەیرا بیگرین ئینجا دانە دانە ئەم دوو پەنجەمان هەیە بیهێنین قرتێلەکە لەسەر ئەم دوو پەنجەمان هەموو جارێکیش بیسوڕێنن بۆ ئەوەی کە ڕووە لەماعەکەی ڕووە با بڵێین کراوەکەی لە دەرەوە بێت باشە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە جوانتر دەرکەوێت ئینجا قەیتانەکە بهێنن لە ژێرەوە هەموو جارێکیش من ئا ئەم قۆناغەی کێشەم هەیە لە ژێرەوە بیهێنن ئا بەم دوای یەک شێوەیە گرێی بە لە بەڵێ ناوەڕاستەوە ئەها. جارێکی تر ئەبێ بیهێنەوە بۆی کە مەجالی گرێکەی تیا بمێنێ ئا بەم شێوەیە باشە ئەگەر ئێستا بەس ئا ئەگەر ئەمە کەسێک لە تەنیشتەوە بێ گرێکە و بۆ با ئیتر زۆر جوانە بێ بەس ڕەنگە ئاری خۆ ئەمە تۆزە هەر بە دەستی خۆت بە دەستی ئەها ئەبێ خۆشتە بیخەیتە جوانی ئەم وایە ژێرەوە ئمهم. ئا بەم شێوەیە گرێی ئەیەن. جا زۆر بە ئارامیش ئەتوانن دەری بکەن بۆ ئەوەی کە تێکیش نەچێ. ئەوەنە تۆ نەکردووە بە پەنجەتەوە بە هەرەوە ئاسانی ئاخر خۆم هاتم من تۆزێک من ئەو وتم فێڵەی لەسەر خۆ دۆزیەوە بەڵام خۆم زۆر بە قایمی گرێم سەحەر داوە. زۆر تونم ناکرد کە ئەم ئەها کردەوە ئەبێ کارە زۆر لەسەر تون خۆ ناکرد بێ. بۆی دوای بە ئاسانی لە پەنجەما بێتە دەرەوە. ئەزانی ئەمە کەی ئا ئەوای لێ دێت کاتێ کە گرێی کە ئەیەی گرێ ئەڵێی ئەیەی با تون قایم ئەبێتەوە بێت ڕاستە. ئا ئەو کاتەیە لە پەنجەتا قفڵە بێ کپسە بێ بەڵام ئا ئەوا یەک تۆز سەبری دوای بە ئەبێت سیکۆتین یان بە تیپ ئا لێی ئەوە. ئەیەی لە. ئێستا ئەڵێم ئا بەم شێوەیە ئەبێت جا هەرچەند زیاتر لۆکەی بەنەوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەستوورتر بێت و جوانتریش دەرەچێت جا لە کۆتاییشا کۆتاییەکەی ئا بەم شێوەیە بیبڕن بۆوەی کە بە شێوازی هەشتێک بوەستێت و جوانتریش ئەبێت. جا تۆزێک ئەمە تەنها قردێلەش ئاگاتان نیە لە سەحەر خۆتان یانی بێت. گوڵیش دەتوانی وانیە چۆن؟ یانی شێوازی ئێستا هەندێک خانمانێ دەست ڕەنگینن ئەتوانن گوڵ دروست بکەن ڕاستە ئەوە لەسەر جوانتر. دیارەکان وانیە دەتوانن خاتوو گوڵ کوردە؟ دروست بکەن هەر بە کە تیرە بەکارێنن بە هەر بە قردێلەکە دەتوان چەند پەڕەگوڵێک دروست بکەن شێوازێکی جوانتریش دەبەخسێ دەست و چاو خۆش بێ خاتوو سەحەر ئەوەی جەنابیشت زۆر ئەمەش جوانە. دەستی جەنابیشت خۆش زۆر بێ کە سوپاس. هاوکاری کردم ئەمەی ئاریش بەم شێوەیە ئەمە هی ئاریە ئەمەش ئەو شێوازەکەیە کە لە کۆتاییە ئەتوانن بەکاری بێنن خۆی تیپ هەیە تیپەکان کە با ڕایگرە با بڵێین کامێرە بتوانی گەرم ئەکرێت ئەتوانن هەر تۆزێک بن لە پشتەکەی بیەن لەسەر ئەو دیاریەی کە هەتانە ئا بەم شێوەیە ئەتوانن بیلکێنن پێوەی ئا ئەوە زۆر جوانە ئەڵبەت ئەم شێوازی تەغلیفە خۆی تۆزێک با بڵێین کاری لەسەر کراوە حەیفە شتێکی ئاوای لێ بن ئەوە بامان شێوە کە باسم کرد ئەی گەنمێ سەحەر شتێکی ورچ تیا ئەبینم بەکار ورچ بێن. ورچ لە دیارییا زۆر بە تایبەتی لە بابەتی خۆشەویستیا زۆر ڕاستە. یەکێکە لە دیاریە هەرە جوانەکان و surprise ە جوانەکان ئەمەیان هیچی هیچ هەیە بیڕازێنیتەوە پێوەی ئەم شتێکی ورچە پێوەکەی ئەم ورچە ئەم ئا؟ ورچەیان ئاری تۆ ئەتوانیت کیسەیەکی ئاوای بۆ دروست بکەی باشە. باشە ورچەکەی تێ بکەیت ئەتوانی ئەمەش دروستی هەر بکەی خۆت دروستت کردووە؟ ئەمەش من دروستم کردووە باشە جا ئەو ئێستا بەس بەرگە و ئێستا ئەوە دروستەکەی؟ بەڵێ باشە. ئەتوانین ئەوە دروست بکەین من تۆزێک لە ئیشا شپرزم وا دیارە خۆی ئەو کەسانەی کە ئیشی دەستەکان ئەبێ خۆی بە تۆزێک شپ نە نەشەپرزێی. نەش بەڕاستی نابێ شپرزە بن ناهەقم مەگرن ئەمە یەکەم جارە من لەسەر کامێرا خەریکم ئیشێکی وا ئەکەم ورچەکە دابنێن ئا بەم شێوەیە ئەنازەی ورچەکە بگرن بۆ بەس ئەوەی ورچ ئەپێچرێتەوە سەحەر؟ گیان؟ ورچ ئەپێچرێتەوە؟ بەڵێ جوانە. من یەکەم جارمە ببیستم بوکەڵە و شت بپێچرێتەوە. ئەها. ئەکرێتە نێو بۆکسەوە. بۆکسیش هەیە. بۆکسی تایبەتی خۆی. ئەها. بۆکسەکە ئەڕازێنرێتەوە واتە قردێلەی بۆ ئەکرێ کە کەسەکە ئەیکاتەوە ورچەکەی تیا بینێ. ڕاستە. بەڵام بەو شێوازی هاوکارمان سەحەریش بە هەمان شێوە تۆ گرنگەوەیە تۆ بتوانی surprise ەکە بگەیەنی وانیە ڕاستە خاتوو ڕاستە. کوردە؟ یان خۆی زۆر جار هەیە ئەکرێتە ناو میزەڵاندەوە ئەو ئەوە ڕاستە. شێوازێکی زۆر جوانە کە وایە. لە ناو میزەڵانەکە ئەمە دانرێت. هەمووی داهێنانە بۆی کە تۆ دیاریەکە جوانتر بێت. ڕاستە. ڕاستە. ئاری ئەمە ئەبێ ورچەکە دەربێنین بۆی کە تەغلیفی بکەین بەشی خوارەوەی بنوشتێننەوە بەقەد ئەوەنەی کە ورچەکە پانی هەیە باشە ئا بەم شێوەیە بینوشتێننەوە جا ئەوانەی کە لە ئیشەکان تەئکید تۆ من دەستیان ئەم خێراترە لە ئەم من. بەردەمە بۆ چۆڵەکەم بۆی بتوانن هاوکارانم دەستت وەربگرن لە پێشەوە باشە. با من تۆزێ هەو ئەو دیارانەی دروستت کردووە ئەیبەم ئەولا. باشە ئاری ئەمە گیان تەواو ئەگەر بووە؟ ئەزیەت بەڵێ ئەوەیان تەواو بووە. ئەمە چی پێوە بوو؟ ئەمەی پێوە بوو وانیە؟ بەڵێ گەنمێکی تێخە. ئێ. ئێستا ئەمە بەم شێوەیە. باشە. ئەمە ئەهێنین ئا بەم شێوەیە بینوشتێنەوە نازانم هاوکارانم ئەتوانن دەستی من نیشان بەن یان نا بەم شێوەیە کە نوشتانتانەوە بیکەنەوە ئەم بەشەی ئا بەم شێوەیە ئەم دوو بەشە بکەنەوە ئا ئەوە ئێستا تیپێک بیهێنن. ئەگەر عەزێت کێشن هاوکارانم دەسی من نیشان بەن ئا بەم شێوەیە ئەمەش ئەهێنینەوە بەسەریا ئا ئەوە ئاری عەزێتە کێشی تیپێکم بۆ تیپێک دەبێ باش جا تەئکید ئەو کەسانەی کە لە ئیشەکەیان وتم دەستیان خێراترە یارمەتی دەریشیان ناوێ بەڵام بەڵام من هەر تیپەکەشم هێن ڕاکێشا لەگەڵ خۆما ئەها هەر بە پانی لیبەی ئاوا ئەها بەڵێ ئەها یەک تیپیش بی لە ئا ئەم بەشە بۆ یەکە نەکرێتەوە تۆزە لەکەینەوە ئا ئێرە منیش دەست و بلم دیارە کە شتە ئەخە زانمە هاتم منیش بڵێم ئاه. ئەمەیان بەم شێوەیە و باشە. یەک تیپی تریشم عەزێت کێشی پێ بێ جا تیپەکانیش زۆر. دوور و درێژ لێت کردووەتەوە. ئا بەم شێوەیە. ئەمە بەشی خوارەوەی تیپ با بڵێین ئەبێت بە کیسەکەمان. بەشی سەرەوە بیهێنن. قساکەی من ئەمەش بە تیپ لێی ئەمە؟ کامەیان؟ ئەمە؟ بەڵێ عەزیز کێشەی تیپێک بۆ خوارەوە بۆی پیشانی بینەرانمان بین بۆ کاتمان کەم ماوە. باشە. خاتوو کوردە هەڵسەنگاندنت بۆ کارەکانی خاتوو سەحەر. وەڵا دەست و چاوت خۆش بێ هەر چێژ وەرگرتن لە سەیرکردنی بەڕێزی کە دیارەکانە بە قوربانت شخشێتەوە سپاست دەکەم. وا دەکا دڵخۆش بی ئەگەر دیارەکە سپاس بۆ هیچیشی تۆ. دیارە بێ هەر دڵخۆش ئەبی پێی. ڕاستە قوربانت بژیت. کۆمەڵە کاری جوانی دروست کردوە بۆیە ویستم هەمووی لێرە بن بۆی بەشی بەردەستی سەرەوەی دوو چۆڵ جار بکەین ئێ. بینوشتێننەوە باشە بەمانە هەیە کە پیکون ئەکرێت بەم شێوازە بینوشتێننەوە ڕێکی بکەن و بیخەنە ژێر ئەم جیهازە بۆ ئەوەی کە کونی بکەن پێی. ئاری. ئەمانەو لابردایە ئێ. ئای تۆزێک لە ماڵی شاوە ئیشەکەی شپرزەی. دوێنێ شەو ها خەریک بی پڕۆڤە بووم هەموو ئەو ماڵەم دابوو لەم شتانەوە هەتاکو نیو سەعات ماڵم کۆ کردۆتەوە. ئەوەیە ئیشەکان زۆر خێراکەین ها. ئا ئەوەتە ئافەرین ئەمە لەمە جا ئەو ڕووبانە ڕەشەکە بوو ئەو قەیتانە ڕەشەکە بە ئەمە چیمان دەستەوە بوو. تێ کرد؟ ئەوە ئەتوانین ورچەکەی تێ ئەمە بکەین. ئەتوانین ئێستا ورچەکەی تێ لەبەرئەوەی کە قەیتانەکەمان دیار نییە ئەتوانین ببورە باشە. ئاری پاپیۆنەکەشتم هەڵوەشانەوە. قاینە. ئەتوانین ئەمە بەم شێوەیە بیهێنین و بیخەینە ئەم کونەوە. واتە وەکو ئەمە دروست دەبێت. دانەیەکی تری بەڵێ. وەکو ئەمە دروست دەبێت کە دروستە. ئێستا لە بەردەستماندایە دروستە. وایە؟ ئەمە من ئا ئەمەیان ئاری دەری کێشە بێ زەحمەت. ئێ. ئەها. جا هەر ئەو ئەبێ بکەم پێشتر ئەوێ؟ ورچەکەی تێبخەن چونکە ئیتر هەر ئەم مەجالی بخەم تیا ئەوێ؟ نامێنێ. ئەی ئەوە نا ئێ. ئەمەیان. ئهم. جا هەنێک ئاسانکاریش بۆ خۆتان بکەن ئاوا وەک ئەوەی من ئا بەم شێوەیە باشە ئا بەم شێوەیە ورچەکە ئەخەنە ئەم ناوە ئا ئەوە ئەوەستێت و لێرەش خۆش سەحر ئەمانەت بۆچی هێناوە با ئەمەش باسکەین بە خێرایی و بەس بۆ بۆ ڕازاندنەوەی ڕازاندنەوەیەتی مێزەکەمان بوو بەڵێ دەستت خۆش بێ سەحەر دەستی ئەمڕۆش تۆش خۆش کۆمەڵێک بێت. کاری زۆر زۆر جوان خاتوو کوردە لە کۆتاییا چ شتێک ماوە گرنگە باسی کەین لەسەر دیاری و سپرایز کردنی بەرامبەر. لە کوتاییا هەر ئەوە ماوە باسی کەم کە بڵێم ئێمە هەموومان یەکترمان خۆشەوێ و گەیاندنی پەیامی خۆشەویستیمان بێ بە هەر ڕێگەیەک بێ بە کارتێکی پیرۆزبایی بێ بە دیارێکی بچووک بێ و تەنانەت گەر دیارەکەش بتوانین گەورە بێ وا دەکا گرنگی پێدانی ئێمە و بایەخی ئێمە بۆ کەسی بەرامبەر دەربخات بۆیە هەموومان بەیەکەوە جوانین و هەمووشمان شایستەی ئەوەین یەک خۆشەویستی بە یەکتری ببەخشین. بێگومان دەستت بەم خۆش بێ شێوەیە خاتوو دەستی کوردە ئێوەش گیان خۆش زۆر بێ. زۆر شێوەیە دەرچوو سوپاس ئاری لە ئەخیرەوە. سەحەر گیان دەستی تۆش خۆش بێ.